والله تا ئەم دقەیە هیچ نەتیجەیەکمان بەدەست نەگەیشتووە. ئەندا پەرلەمانەکانی کەرکوک هەموو لایەکمان ئاگادا کردووەتەوە کە تاوەکو ئێستا هیچ کەسێک ناتوە بەدەمانەوە بە جدی. یعنی ئێمە زیاتر لە پێنج مانگە تەعینین، زیاتر لە پێنج مانگە ئەمری وزاریمان بۆ دەرچووە. تا ئێستا یعنی بە کۆمەڵە بیانی جۆراوجۆرەوە ڕاگیراوین. ئێمە کێشەکەمان ئەوەیە موافقە نادرین خەریکی هەرێمی کوردستانی، یعنی ڕاکان جمهوری کە پارێزگاری کەرکووکە بە هیچ شێوەیە قوبوڵمان ناکات، لەبەر ئەوەی ئێمە هی کوردستانین و هەروەها لە هەموو شارەکان و ناوچەکان بەپی تەیسەکەن بووە. یعنی ئەمە بیانوە کە لێمان دەگرین دەڵێن ئێوە نفوستان ئێرە نیە، هی کەرکووک نییە و هی ناوچەکان عێراق نین. ئەمری وزاریمانە کاڵێ ئەمری وزاریەوە چەکێکە بەدەستەوە هەموو کاتێ 282 دانە نەفەرمان ڕەفز کراین بە حساب ئەوەی کە نفوسمان کەرکووک نیە. یعنی تەنها خاڵێکی بەهێز کە ئەوان باسەکرێ، چونکە هیچ شتێکی لەبەردەستانە نیە، ئەوەی کە ئەوڵترێ بەس تەنها نفوسی کەرکووک نیە. بەس لەبەرم هۆکارە ئێمە قوبوڵ نەکراوین، یعنی من باشەرەمان پێ نەکراوە، مقابلەمان کردن باشەرەمان پێ نەکرا. ئەوانەی کە نفوسیان بە حساب کەرکووکە کە تایەتی تاکتا کەرکووکیش نیە، یعنی بەڵگەی ئەومان بەدەستەوەیە کە لەناو ئەو جەماعەتی بچی مەحەد و زانکۆکان بڵێین کە مقابلە کراون، مباشەرەشیان پێکرا، بڕوا بکە بەڵگە هەیە کە نفوسی کەرکووک نیە.